یەڵا. سوێندم بەخوای تەحالە و بە کەلامی قورحانی، سوێندم بەخوای تەحالە و بە کەلامی قورحانی، ئەمن بەندە چی دەڵێم بە درێژی و بەپانی، لەو ژیانەی بێزارم هەتاکو سەر ئێسقانی، تەواو سەرم سوڕمایە لە دەست هەندێک ئینسانی، بوویتە ئیشی ڕۆژانەی درۆ لەگەڵ بوختانی، لە دووی ئەفعالی قۆڕە لەگەڵ هاوڕێیەکانی، حیساب بۆ هیچ کەس ناکەن دەژین بە پول خۆڕیانی، هەندێک دایم سەرخۆشن دەخۆن بە جلیکانی، بێهاگا و سەرخۆش دەبن هەڕاز دەبنە بەتانی، هەندەکیش کۆتر بازن کەتینە لە سەربانی، دوو مانگ جارێک دەگیرێن لەسەر قەزیەی دەرمانی، جێ بگرە چاوی چاوم جێم لێ بگرە بە جوانی، ئەوانەی ئەنگۆ دەیکەن حالم هەمووی دەتوانی، گەر قەزیە ئەو شتانە بێ سەد سوێندم بە ڕەحمانی، دەبی بە مانتۆڕەکی مانتۆڕەکی ئێرانی، بەبێ لای تو حیشاڕەت بیهاژوم فۆلۆتیانی، بەبێ لای تو حیشاڕەت بیهاژوم فولۆتیانی، تەنزیلەکی تێبێخم ئاخیر سەوتی گۆرانی، خارە فەرهادی پێکەم لەگەر نوری گەرمیانی، بە گۆرانی فەرهادی سەرخۆش بم بە هەستانی، دەبی پێشی برند کەم کەس ئەوهای لێ نەزانی، دەست و پلم دەکوتم پول ئەفعالی دۆمانی، بەڵام بەخوای پێم حەیبە خودا بەخۆی دەیزانی، گەعدەی تەنیا کۆییە مەردە ڕادەگرێشانی، بۆ سامی سوورچیە مەردی لەناو مەردانی، بۆ فەرماندە قەساب چاکم گۆ چاکم زانی، ئەو بەشدارە خۆش بێ جێب دەبەند و گۆرانی، حەمە جوان و بۆ دەڵێ لەسەر نزمی دۆمانی، حەمە جوان و بۆ دەڵێ لەسەر نزمی دۆمانی، چاوی حەمە بەندۆیە کاک ڕێبوار ڕۆژ بەیانی. ئای بێزارم زۆر بێزارم بێزارم لەو ژیانەی، حەز دەکەم سەر نێمەوە جێبێڵم بەو جیهانەی، بڕۆم بۆ دنیای دیکە نەمێنم لەو وێرانەی، لەمێژە نەفرەت دەکەم لەو زروف و دەورانەی، شەو و ڕۆژ سەرمەستم دانیشتوم لە مەیخانەی، لە داخی برادەر و لە داخی ئەو زەمانەی، برادەر من وامزانی کوڕی ڕۆژی تەنگانەی، نەمدەزانی نامەردی دەشێنی ئەو پەیمانەی، نەعلەت دەکەم لەو دۆستەی ئەمنی دا بە بێگانەی، سوێندم بە پێغەمبەر و بەو خوایە میهرەبانەی، تا مردن نەفرەت دەکەم لەو دۆستە بێویژدانەی، تازە دۆستاتی ناکەم سەری دا لەو ئاسمانەی، بۆ ئەمەی فەرماندەیە سڵاو لەو پاڵەوانەی، بۆ خۆشناوی ئیسکان دڵخۆش بێ لەو ژیانەی، لە خۆشی سامی سوورچی لێک دەدەمە و بەندانەی، کوانێ بەشدار خەیلانی زانیم مەرد و مەردانەی، بۆ کاپتن ئیسماعیلیە بە تۆ ناڵێم بێگانەی، بۆ هەڵم و خەیلانی دەسوڕێم وەک پەروانەی، بۆ عەمە زراریە کوڕی ڕۆژی تەنگانەی، هەرچێ دژ بە کامۆیە با شوێن بێ ئەو چاوانەی، بۆ تەنیا کۆیە دانیشتوومە لەو شانەی، شادی تەنیا کۆیە و دانیشتوومە لەو شانەی. ئای کاتێ بەندان دادەنێم هەرچم بوێ دەینووسم، کاتێ بەندان دادەنێم هەرچم بوێ دەینووسم، کام وەزن و قافیە قوڕسە بە لەحزە ڕای دەمووسم، بەڵام سینگم دەفتەرە کوا موحتاجی پێنووسم، لە قەزیەی گۆرانیدا کەتەر و عەربە و مووسم، قەت شەڕە جوونی ناکەم چونکە ساحێب نامووسم، لە دنیایش بێمنەتم بەخۆم ئەمریکا و ڕووسم، لە بەند و لە گۆرانی وەک کەناری و فندووسم، بۆ خۆشی بەندان دەڵێم کوا موحتاجی فلووسم، وەک مەلای مزگەوتێمە کوا لە دووی بەسەیلووسم، پێنج فەرزە نوێژم ناسی دژی پیاوی حەبووسم، بۆ ڕاستگۆ سابیری بە جوانی ڕای دەمووسم، لەبەر ڕاستگۆ سابیری بە جوانی ڕای دەمووسم، هەوەش توانە سوورە خۆشمەوێ بە نامووسم، دۆستی من سەرۆ ڕووسی لە بۆ سەرۆ ڕووسیە شعر و بەندی خسووسمێ. ئای لە دەست زەمانەی ئێستا ئەو دڵم نامرادە، بەختی منی غەریبە دایمە دڵم ناشادە، لە ماڵی خۆم دانیشتوم خەڵکی یەکەم بەرنادە، دیعایم لە دوا دەکەن کەسانی عەرەمزادە، یەکێک دەڵێ مێبازە و یەکێک دەڵێ موحتادە، یەکێک دەڵێ عەبخۆرە عاشقە تڕامادە، ئەو خەڵکە ئیشیان نییە لە دوای فتنە و فەسادە، بەختی ئامانج یاخییە بەعزێ کەس سەنعی نادا، ئەوەی وا بە من دەڵێ خودا بیکا ئیبادە، حاشا لە کاری خۆڕ و لە هەرچیەکی مەوادە، بۆ کار و پۆپجیە بەندە بە شادی شادە، شادی ئاکام عەزیایە هیچ کەسێ خۆی لێ نادا، بۆ تەنیا کۆیە ئەو بەندەم بۆ هەوادە، بۆ دیلان دیۆیە دەبێ بیدەم ئیفادە، شادی دیلان دیۆیە و بەندەم بە شادی شادە. ئەی قوربانی ئەو کەسەی بم هەڵدەکەوێ پیاوانە، پیاوەتی لە پیاوان دێ پیاوی مەرد بەرز و جوانە، لە داخی هەندێ کەسێ شێت دەبم بەو قورحانە، هیوا هەیە ناپیاوە لە دووی زەم و بوختانە، ڕۆژێ هەتا ئێوارێ لە دووی قسە و قسانە، ئای لە دەستی بێزار دەبن هەرچی دۆست و جیرانە، بە قورحان پیاوی دووڕوو کەس پێی ناکا متمانە، هەزار خۆزگەم بەو کەسەی ئەگەر قورس و گرانە، ئەو بەندەشم بۆ ئەوەی بێ شەرم و بێ حەیانە، مەسەلەکی قەدیمیە کەر قابیلی کورتانە، پەندی پێشینان جوانە دونیا دەوران دەورانە، هیچ کەسێ گەورە نییە خودا بەخۆی ڕەحمانە، ئەوە حەمە بەندۆیە لەو بەزمانە لێزانە، ئەو دیۆیەم بۆ خۆش بێ چاوی من کاک دیلانە، دۆستم دیلان دیۆیە کازم ئەو بەندەدانە، گەعدەی تەنیا کۆییە گەعدە گەعدەی پیاوانە، بۆ فەرماندە قەساب مەردە لە ناو مەردانە، لە بۆ بڕوا گەردی تازەم هەو بەندەدانە، پایەدار بێ بڕوا تازەم هەو بەندەدانە، هەر بژی فەرمان گەردی بە برای خۆتم بزانە، لەبەر فەرماندە دژەی هاوڕۆ دەبمە زۆلانە، حەمە جوان و بۆ دڵێ لەو تۆن و تەبەقانە. ئای قەسەم بێ بە خودای تەنیایە و بێ شەریکە و ئەستێرەی بەختم بوونە لە ئاسمانی تاریکە و هەر کەس خیانەتی لێت کرد لە خۆتی بێ بەریکە، ئەوەی کە لە منت دەینی و بە ڕووخانت خەریکە، یانە دۆستی ژیانیتە یانە خزمی نێزیکە، یەکێک زانیت مەرد نییە هەتا زووە سەرفیکە، شێت و هاوڕێی باشی بوو بە خۆی پاشا و مەلیکە، بەندەی تۆمە ئیلاهی ڕوحمێ بەمنی یاخیکە، هێندەم لە تۆ داوایە نامەوێ هیچی دیکە، هەر کەس خیانەتی لێم کرد تۆش ڕیسوا و ڕووڕەشیکە، بۆ فەرماندە حەمەیە دەڵێی پاشا و مەلیکە، بۆ خۆشناوی ئیسکانە خوایە بێم زەڕەتیکە، لە کێ سامی سوورچی کەلیمەم پڕ تاکتیکە، لەبەر بەشدار خەیلانی دەیڵێم بەندی عەنتیکە، بۆ کاپتن ئیسماعیلی خوایە سەرفرازیکە، دووبارە بۆ فەرماندەی دەڵێی پاشا و مەلیکە، بۆ فەرماندە قەسابی دەڵێی پاشا و مەلیکە، قوربانت بم تەنیا ژیان سیاو لە ئامانج یاخیکە، کێ دۆستاتی نەکردی ئەتۆش بێ منەتیکە، جارە خیانەتی لێت کرد سەدجار بە نەعلەتیکە. ئەی بەناوی ئەو خودایەی کەوا پەروەردگارمە، باشم یاخود خراپم هەر ئەو ئاگەدارمە، ئاگەداری هەر هەموو ئەفعال و کردارمە، ئەوجە سەلامون عەلێک ئەوە قسەی زارمە، قوربانی ئەو کەسەی بم ئەگەر هەوادارمە، بەندی بە قەوەت دەڵێم هەر ئەوە ئەشعارمە، لەو زەمانەی بێزارم هەر ناڵە و هاوارمە، خەم و خەفەتی دونیا بەسەر سەرمدا ڕمە، لە دەست برادەری ئێستا دایمەن ئەوە حارمە، برادەری ڕوح بە ڕۆحم ئێستا دوژمندارمە، برادەری من نییە ئەو برادەری دۆلارمە، گەر بێینە سەر حیسابێ تا ئێستاش قەردارمە، لە مێژە ئیشێ دەکەم ئەوە ئیش و کارمە، گەعدەی تەنیا کۆییە دەڵێی کوڕە خارمە. گەحدەی تەنیا کۆیە دەڵێ کوڕە خارمە. ئەو ڕۆژ بەیانیە خۆش بێ من لەگەڵ، من لەگەڵ، من لەگەڵ ڕێبوارمە. بۆ دیار دۆڵە مەڕی جێی لە بەندی زارمە. جێگر عەلی عارەب ئەوڕۆکە هاوکارمە. بۆ مستەفا ساتور جێی لە بەندی زارمە. Yeah. لەسەر سینگت ڕواوت خۆخ و هەنار و لیمۆ، لەم بەراو زولفەت دەمرم، چەند جوانت کردووە نیگرۆ. لەبەر سەر کوڵمەت دەمرم، نەرم و شلە وەک پەمۆ. ماسی سەر کوڵمەت خۆشە، شیرینترە لە گەزۆ. دوانێ وەکو تۆ جوانن گەزیزە و گوڵە شەو. بۆ سەبرم نەما ئەوەندەی لە دوات بکەم ماتوچۆ. بەدڵ و ژیان خۆشم دەوێی بەڕاستی و بەبێ درۆ. تو دین و تو ئیمانت بەجێ مەهێڵە و مەڕۆ. دەست هەڵناگرم لە باڵات، سەرم ببڕن مەچەقۆ. بۆچی قەولم پێ نادەی بۆت بێمە ژوانێ ئەوشۆ؟ بەهارێ قەولت دابوو گەیشتینە مانژینۆ. هیچم ناوێ لە دنیا، خۆزگەت دەگەشتم بە تۆ. هەر پایەدار بێت تەنیا ئەو بەندەی دەڵێم بۆ تۆ. زەمانەکەی گۆڕایە، ئاخ لە دەست خەڵکی ئەوڕۆ. لە ماڵی خۆت دانیشتووی، دڵت تەنگە سەر بەخۆ. لە دەست زەمانەی ئێستا دەست و تێم وەک ژیلەمۆ. بمزانی بە ئەوهایە قەت گۆرانیم نەدەگۆ. ئێستا کۆت و زنجیرم، دانیشتم دەستەوە ژنۆ. گەر هونەرمەند نەبوایەم باڵم دەکرد وەک هەڵۆ. بەخوای نە بەچەبازی نەگر زەی زەین و ئیمۆ، نە نەشەی تڕامانی، نە سۆمەدری، نە سیمۆ، نە جغارەی جامایکا و نە کریستاڵ و نە دیسکۆ، نە گەڕان و سوڕان و نە کافتریا و گازینۆ، نە ئارەق و نە شیڤاس، نە بلاک جاک و ئۆزۆ، نە دەمانچەی ساردەخۆر، نە کڵاشینکۆفی سیخۆ، نە تاریق و نە کڵۆک، نە M4 و نە ناتۆ، نە سەیارەی BM و نە مۆستانگ و کاماڕۆ. هیچیان وەفایان نییە، هەمووی درۆیە و درۆ. ئەو ژیڤارەیە خۆش بێ هەر پایەدار بێ کامۆ. شاد بێ ئەمە زراری ئەو بەندەی دەڵێم بۆ تۆ. ئەو خەیلانە لێرەیە خۆشم دەوێ کاک هەڵمۆ. بەندی کار و پۆبژیە خوایە بۆی نەکەم ڕۆڕۆ. شادیا کەم ئەزیایە چاو دەبڕمە چاوی تۆ. ئامانج یاخی بۆی دەڵێ هەر لەگەڵ ئەمم بەندم. ئەرەوەی زۆر جارە بە خۆم دەڵێم وازدا هەموو شتێ دێنم، ڕێگای مزگەوتێ دەگرم، دەچم قورحان دەخوێنم. حەقم لەسەر کەس نییە، سەری خۆم ناهێشێنم. مادەم سەرم ناهێشێ بۆ پەڕۆی تێهاڵێنم؟ بەڵام لە دەست هەندەچی دەڵێم خۆم بخنچێنم. کوڕم گەر کوڕی مەردی دیارە عینوانی شوێنم. هەمن وەک تۆ سوگنیمە، قەتیش خۆم نادۆڕێنم. پیاو باوەرە بەرەو ڕووم، پیاو نیم پۆتی نەشچێنم. مەردی کوڕی مەردانم، بە حەمەل دەیسەلمێنم. بە قورحان ئیوە چیت و بە چاوی دەیترسێنم. هەتا بە تو ڕادەگەم ئەژدادیشت دەستێنم. بە خۆم زۆر باش دەزانم کە چۆن ڕای دەوەشێنم. بە خۆم زۆر باش دەزانم کە چۆن ڕای دەوەشێنم. بە حەستەم کەیفم لێبێ تەڕ و هیچی دەستێنم. هەوەی هەمن بناسی دەزانی کۆداوێنم. هەوەی هەمن بناسی دەزانی کۆداوێنم. هەلەو خوای بەزیاد بی عەیبم نییە خاوێنم. هەندێ قسە جوان نییە حەز ناکەم بیدرچێنم. ئەگەر نابەیە قسەی کەڕامەتی دەشچێنم. ئەوە حادەتی منە حەز دەکەم تێیگەیەنم. خۆم پێرە مەلەی دەکەم بە خۆشم دەیخنچێنم. گەعدەی تەنیا کۆییە وەک نێرە کەو دەخوێنم. پایەدار بێتن تەنیا وەک نێرە کەو دەخوێنم. بۆ فەرماندا حەمەیە ئابەد دڵی ناشێنم. بە شانازیەوە دەڵێم ناوی خۆشناوی دێنم. دۆستم خۆشناوی ئیسکان ئابەد دڵی ناشێنم. هەوەش سامە سوورچیە هەلێرە یەک دوو بەندەم پێک دێنم. هەوەش بەشدار خەیلانی بە شاناز و ناوی دێنم. نەفرەت بێ لەو زەمانەی زۆر گۆڕایە زەمەنی. نەفرەت بێ لەو زەمانەی زۆر گۆڕایە زەمەنی. بەخوای هەر دۆستی خۆتە ساڵت بۆ هەڵدەکەنی. خوایە چی خیانەتکارە درێژ نەبی تەمەنی. برادەر من نەمزانی وا سفرە و ناڕەسەنی. پێم وانەبوو ڕۆژێک بێ بە شکستم پێ بکەنی. بەڵام با لەبیرت بێ کەسیم لە ڕوو دەژەنی. ئەوەی خیانەتم لێ بکا دەبمە مار لە گەردەنی. بمزانی با ئەوەندە نامەرد و ناڕەسەنی. دەواز و ڕەقەمت کەم وەکی سەیارەی سەنی. بۆ فەرماندە قەسابیا خوا درێژ کا تەمەنی. بۆ فەرماندە قەسابیا بانگی دەکەم مەزبەنی. شادی تەنیا کۆییە هەر دڵخۆش بێ و پێ بکەنی. بە قوربانی تەنیای بێ هەزار شیعەی یەمەنی. دیار بەر نەشەی لێدا ئەشهەد جوانی دەژەنی. هەرەوەی زۆربەی خەڵکی ئێستاکە بێ دۆست و هاوڕێ دەبی، زۆربەی خەڵکی ئێستاکە بێ دۆست و هاوڕێ دەبی، چونکە قسەی غەرەتی لە پشت ڕاجێ لێ دەبی. هەمن یەک بە شەخسی خۆم هەرچێ دێت و چێ دەبی، کابرا لە پشت ڕاشێرە دێتە پێشم مێ دەبی. لۆ چ دی حەیای دەکەی ئەگەر حەزت لێ نەبی، بەڵام با سەبری هەبی با زۆر چاوەڕێ نەبی. هەرچێکم بوێ دەیکەم لە بۆم جێ بەجێ دەبی. یەک کەلیمە چێ نایڵێم زۆر جوان و لە جێ نەبی. ئەوە حەمە بەندۆیە دەستی لێدەی پێ دەبی. ئەوە حەمە بەندۆیە دەستی لێدەی پێ دەبی. دۆستم هەڵمۆ خەیلانی سەد کەسی بۆ مێ دەبی. ئەوەش کامۆجی بارە حەمە بە قوربانی بی. لە بۆ کارۆ پۆبجیە جێ لە بەندی بەندەی بی. حەمە جوانت بۆ دەڵێ جێ لە بەندی بەندەی بی. مام سەید جوانی دەڵێ وەی ئەو ڕحەم بە قوربانی بی. کوردستان وڵاتەکەم دەڵێی بەهەشتی خوایە، نەفرەت بێ لە دوژمنان چاویان پێمان هەڵنایە. یان وڵات ئازاد دەکەین یان دەمرین لەو ڕێگایە. هەر ڕۆڵەی ئەو گەلەیە قارەمان و ئازایە، بۆ شەڕ لەگەڵ دوژمنان هەموو دەم ژیان فیدایە. ئەوەی سەنگەری گرتووە پێشمەرگە و گەریلایە، لەناو هەموو دنیادا گەلی کورد بێنەوایە. ڕۆژهەڵاتی ئێرانە و ڕۆژئاواشی سووریایە، لە باشووری عێراقە و لە باکووری تورکیایە. هەمووی دوژمنی کوردن ڕووڕەش بن لە دنیایە. تورک و عەرەب و فارس لەگەڵمان ناتەبایە، ئازادی و سەربەخۆیی کوردیان پێ ناڕەوایە. کوردیش وەکوو وڵاتان خاوەن خاک و ئاڵایە، خاوەن چەندی سەرکردەی بوێر و بەتوانایە. مێژوو لە یادیان ناکا نە بۆ هەتا هەتایە. کورد خاوەن شێخ مەحموودە مەقامەکەی باڵایە، خاوەن سەرکردەی بەرزی وەک قازی پێشەوایە، خاوەنی شۆڕشگێڕی وەک مەلا مستەفایە. شێخ سەعیدی پیرانیش ناوی لە مێژوودایە. شێرمم شەهید قاسملوو شەهید بوو لەو ڕێگایە. سڵاو لە سەرۆک ئاپۆ لە دڵی هەمووماندایە. مام جەلال لە یاد ناکرێ لە بۆ هەتا هەتایە. کاک نەوشێروان مستەفا ڕۆیی ئەو کارێزمایە. سەرۆک مەسعود بارزانی بۆ کورد تاکە هیوایە، بۆ کورد و بۆ کوردستان هەردەم پشت و پەنایە. بە دڵ دەپاڕێمەوە لەو خوایەم تەمەنایە، خوێنی شەهیدەکانمان خوایە نەڕوا بەزایە. لە کوردستان بەدوور بێ هەرچی دەرد و بەڵایە، پایەدار بێتن خوایە سەروەرم مستەفایە. بۆ مستەفا بلباسی دەیناسم بێ هاوتایە، کاک ڕێبینی زراری جێگری لەگەڵدایە، جێگری عەلی عارف دۆستێکی بە وەفایە. دیاری دۆڵە مەڕی من بۆی دەکەم دوعایە، کاڕێ بە ڕۆژ بیانی بۆ بەرچاوم نایە. بۆ ڕەوێنی گەڵاڵی ئەشهەد و بێ هاوتایە، هەر پایەدار بێ کارژی دۆستێکی بە وەفایە. ئەوسا تۆرم بۆ شادێ بە شادی مستەفایە، بۆ فەرماندە دژەیە با نەڵێ ناوم نایە. ئەو کۆیە پایەدار بێ بەندی مەعمە تەنیایە.